لما يا حب ترده راح كمل عمري حده، نار تطفي له برده دفيه. ماشەڵا باش گەرمت کردبوو. سڵاو لە تۆش، بەخێر بێن. زۆر سپاس. دەمێت باسی ئەوە بکەی چۆنە هێشتا پەیمانگ کۆلێژە تەواو نەکردووە و دەستت بە کاری هونەری کردووە؟ ئەوەی ڕاستی بێت، من قوتابی کۆلێژی هونەرە جوانەکانم لە بەشی موزیک سەڵاحەدین. لە ساڵی 2016 لە بەرنامەکان، بەرنامەی دەنگخۆشی و هەروەها هەندێک event و ئەوانە بەشدارم، تاکو ئێستا هەر بەردەوام بوویمە و ئەو کۆنسێرتەش بۆ خەڵکی هەولێر بوو. هەروەها بە ناوی کۆلێژی هونەرە جوانەکانەوە ئەو کۆنسێرتەمان ڕێکخست، هەروەکو ناوێک بۆ هونەری کۆلێژی هونەرە جوانەکان، چونکە بەڕاستی مامۆستان زۆر زۆر بە ئێمەوە ماندوو بووین، وەکو وەفایەک بۆ ئەوان و وەفایەک بۆ خەڵکی هەولێر، چونکە من بەخۆم خەڵکی ئێرە نیم، بەڵام 4 ساڵە لێرەم. بەڕاستی زۆر زۆر مرتاحم. خەڵکی هەولێر ئینسانی زۆر زۆر محتەرەمن، ئینسانی زۆر بەڕێز و ڕۆشنبیرن، هەر هەبن ئینشاءڵڵا. سپاس دەکەم. کاک محەممەد، دەمێت باسی ئەوە بکەین خوێنکار تا چەند گرنگە بەر لە تەواوکردنی بەشەکەی خۆی دەست بکات بە پیشەکەی خۆی. بە نمونە جەنابت لە بەشی هونەرە جوانەکانی، تا چەند گرنگە زوو دەست بکەیت بە کاری گۆرانی گوتن بێت جا هەر کارێکی دیکە بێت؟ ئەکید ئەوە شتێکی زۆر زۆر مهمە و باش بوو پرسیارت کرد. بەڕاستی ئێستا قوتابیەکانمان لە کۆلێژی هونەرە جوانەکان زۆربەیان یعنی کاری خۆیان دەکەن، کاری هونەری دەکەن. بۆیە پێم باشە بەڕاستی هەر لە کاتی کۆلێژ یاخود پێش ئەوەی بێن بۆ کۆلێژ ئامادەکاریەکی باش بکەن بۆ ئەوەی بتوانن خزمەتی هونەری کوردی بکەن، هەروەها خزمەتی کللتور و ڕۆشنبیریەتی کوردی بکەن. شتێکی زۆر زۆر باشە بەڕاستی. باش کاک محەممەد، زیاتر چ گۆرانیەکت گوت؟ ئەوەندەی من گوێم لێ بوو بەشێکی شێوەزاری کرمانجی. بەڵێ. بابلین بادینی بوو. بە سۆرانی و بادینی هەردووک زارەوە، هەروەها بە کرمانجی باکووریش گۆرانیم گوت و توانای ئەوەشم هەیە گۆرانی بە زمانی عەرەبی بڵێم و بە زمانی تورکیش توانای ئەوەم هەیە. ئەگەر گۆرانی عەرەبی بڵێ، گۆرانی چ هونەرمەندێک دەڵێەوە؟ گۆرانیەکانی قەیسەر، مامۆستا کازم سایر، هەروەها گۆرانیەکانی ئوم کەلسوم، ئەوانە زۆر زۆر گوێ لێ ڕادەگرم. گۆرانیەکانی وایل کفوری کە زۆر زۆر سەرسامی دەنگم، بەڕاستی سەرسامی دەنگی وایل کفوری. دەتوانی پارچەیەک گۆرانی مامۆستا کازم ساهیرمان بۆ بڵێ؟ لە خزمەتین، با گۆرانی وایل کفوری بیت. تەواو. يا هوا روح وقله قله كتير اشتقت له، لو بده عمري كله بعطيه، لما يا حب ترده راح كمل عمري حده، نار تطفي له برده دفيه.